بەڕاستی خەڵکێکی زۆر داوای ئەواکەن وردەکاری سیستمی ئاوێتە باز بکەیت. یعنی سیستمی ئاوێتە چییە؟ ئەمە ئۆنلاینە، ئەمە ئەلکترۆنی تەواوە، ئەمە لە پۆلە ناو کەمپەسە چییە؟ سیستمی ئاوێتە سیستمێکی جیهانیە و هەموو منەزەمەکان کە پەیوەندیان هەیە بە خوێندنی زانکۆ و پەروەردەوە پشتگیریەمان کردووە. بە ئینگلیزی پێوترێ بلێندت سیستم. ئەم بلێندت سیستمە چەند جۆرێکی هەیە بە پێی وڵاتان. دیارە ئێمەکە بڕیاری ئەم سیستمی ئاوێتەیەماندا سیستمی ئاوێتە خۆی بریتە لە تێکەڵەیەک لە خوێندن لە ناو کەمپەس لەگەڵ هەندێک دەرس کە پێویست دەکا بە شێوەی ئەلکترۆنی بزرێ بە خوێندکار لە بینی هەردووکیانە. ئێمە کە لە ئەنجومەنی وەزارەت دراسە کراوە هیچ چەندین وڵاتی دراوسێ و وڵاتانی خلیج و ئەو وڵاتانی کە حالیان وەکو عێراقە تەنانەت عێراقیش لەسەر ئەم سیستمە وەستانەوە زۆربەی وڵاتانی دنیا. ئێمەش کە دراسەمان کرد لە ئەنجومەنی وەزارەت تا ڕادەیەک بۆ وڵاتی ئێمەش گونچاو بوو. بەڵام ڕەنگە ئێمە وەکو جەناوت باسکەمە لەگەڵ پەروەردا زۆر جیاواز بین حاڵەتەکەمان بە پێی تەمەنی خوێندکارەکانمان و هەروەها بە پێوەی کە ئێمە لە مانگی چوارەوە ئەم مناقەشەی کە ئێستا لە پەروەرداکرێ ئەو کاتی ئێمە مناقەشەیەمان کرد و توانیمان لە مانگی پێنج مانگێک بە شێوەی ئەلکترۆنی بەسەربەرین. بۆیە ئێمە تەزوبەیەکی بەڵامەوەیەوە لە سەدا شەش زیاتری لە کەمپایە. ئەوەی ئێمە تقریبەن وردەکاریەکەی دراوەتەوە بە زانکۆکان کا ڕنج پەنجا بە پەنجا لە هەندێ شوێنان ڕەنگە هەندێ زانکۆ بتوانێت بە پەنجا بە پەنجا بیکات، هەندێ لەوانی بتوانێت هەشتا بە بیست بیکە، هەندێ شوێن بتوانێت هەفتا بە سی بیکە بە پێی زانکۆکان و هەلومەرجەکە. قەرارەکان تۆزە حاڵەتی سەیری تیانە ئێستا بۆ نمونە پۆلی یەک ئەڕۆنەوە ئەڵەن با لەگەڵ کەشی زانکۆ ڕابن یەکەکان توش نابن. ئەمە ڕایەکە کارڕندکە لە ئەنجومەنە باس کراوە. مەسەلاان ڕێیەکی کە هەیە کە ئێمە تازە لە ئەنجومی وەزارەت ئەنجومی زانکۆ سلێمانی و بەرزمان کردوێتەوە بۆ وەزارەت کە لە سەدا پەنجا بە پەنجابی ئێمە بە ئامۆرمان گرتووە کە چوار مەرحەلە هەیە لە زانکۆ، خۆی پێنج و شەشی شەیە، بەڵام بە ئام چوار مەرحەلەمە حساب کردووە. یەک و دوو شەش هەفتە بە شێوەی ئەلەکترۆنی دەرس بخوێنن، سێ و چوار شش هەفتە لە ناو کەمپەسابێ، واتە ڕێژەکە کەم بکەینەوە بۆ لە سەدا پەنجا. مادەکانتان حاضر کردووە وەزارەتی پەروەردە؟ بەڵێ، ئەو وردەکاریانە هەمووی لە زانکۆکان و کۆلێجەکان و بەشەکانە دراسی ئەمە کراوە. هەتا نوێنەری خوێندکاران ئاگادارە هێناومانەتە ناو ئەنجومەنەوە بۆی ئیتلاعیان هەبێ لەسەر ئەم شێوە خوێندنە. مەسەلەن هەندێکی کە پێی وایە کە یەک بەدائیمی مەسەلە لەوانی لە شوێنێکی کە یەک هەر ساڵەکە هەر هەمووی لەبەرەوەی کەشی ناو زانکۆکە ببینێ، پۆلی یەک هەمووی هەموو ساڵەکە بە ناو کەمپەس دەوام بکە. لەلای ئێمە قاعەکان ڕەنگەوە پۆلێکی وەزارەتی پەروەردە نەبێ قاعی گەورەمان هەیە لەوانەیە وای لێ بکەین کە ئەو سۆشال دیستانسی کاگوتۆ نەورۆز باسی کرد بتوانین جێبەجێی بکەینمەودای نێوان خوێندکارەکانە. و هەندێک کات ئێمە لە بەشەناخۆیەکانە ڕەنگە کێشەمان هەبێ بۆ ئەوش بەرنامەمان هەیە کە پێویستمان بە بودجە و هەندێک پێشینە هەیە داوامان کردووە بۆی ئەوشمان بۆ جێبەجێەکەین بۆی بتوانین بە لە سەدا پەنجای خوێندکاران لە ناو کەمپەسە.